Welcome to the Voice of America in Kurdish. عزیزان ام کاتن باشو امرو ل برنامه هنری همچشنه و جوگران میوانداری سال نالوسی بر ریوبری مالپری پیش مرگ کندکین که لسویدو استا بسردانشی تایبتی ل امریکا هر وحش بو حلسنگاندنی بابتکانی که ل مالپرکا بلاو دکرین و کسی چی شارزاو اگدر ل کارکانی مالپرکا کاک رحیمی راشدی اویج بجداری دکاتن ل پیش دا بخیر بین بو استودیوی بشی کردی دنجی امریکا زور سپاس زور سپاس هر بجی که سالا با برستان و دست بیب که این دکریه پیشه چی باسه چی خود بکه و که لسویدی و هاتی و لسوید چیه که و خریجی چی هرچند پیشتریش آماجان پیکت که تو بر ریو بری مال پرکی برلوی بازی مال پرکی بکی باسی خود بکه با کردی اگه زحمه نبی من سالا نالوسی خالتشی منطقه پیرانشار ل سال دویده سال پیش مرگاتی ل سال 1390 و کمندام ل لان حزب دموکراتیک کوردستان ایران و برای کردن با ولایت سوئد دوای ماوی که درس خوندن ل وی و دوای در درس شده کام خوند دواتر ورده ورده هات مبیری اوی آلبوم زور بو وینم زور بو هات مبیری اوی که آلبومش اینترنتی دنبنم ماوه یک آلبومی که اینترنتیم دانه هندگ لوینه بیره و ریکانی جانی پیش مرگایتیم تیخست بلام دواتر هستم کرد که پیویسته که ببه به مالپر سال 2002 یعنی بشوی سرماوزی 2002 کردم به مالپر چی رسمی و لو وقتی و تایست و مالپر کارکانی خویده که خوشم لو ماوه دا لوی همیشه کاری وکو حدی کاری خوام کرد و ماوی یک وکو تکنیکی لشوینه کارم دکرد استاج وکو مهندیز لشرکتی سکانیای سوید او ماوی حوض سال وکو منتاج او چهار سال وکو مهندیز کردک بله باسی اوت کرد که وکو کم اندامک حتی با سوید دکری باسی او که او کم اندامتی لچی او بو هر زگماچه یا لکاتی بابلین لکورستان بوی دوچاری بوی؟ بله من هر وقت باسم کرد پیش مرگی حزب دموکراتیک کوردستان ایران بوم کادری کمیته نوسی لاجان بوم و حال کود که شبک توی ندیه یک به نوی گوندی خرابا دی خرابا لبه دگل هاریان ده کمین کودین لو کمینه دا من شش گلم یک کود زور با تندی برین در بوم هاریان منیان نزاد دا دوی سه شو سه شو چهار روز به سواری برجین تنیا به پانسمان چی حدی منی انگهند کردستان عراق بله بیمارستانی سرطا توینه بیمارستان چی حسکری بلام دواتر جستیان ما بیمارستان که دکتور فرانسه وکن به نای بیمارستان شورش لوی منی ان درمان کرد بلام استاش هنده کشی قام که کنی دستم تا حال نستنه و برک کشی هرمه و لاخیشم برک عصبی ضربه خورد و استاش برک داشتولم برکش دستم وانیک بو بله با امید وی هچک بیا ببیاد دوکو بگی و دوخی خود باسیوت که لگوندی خرابه بله لخراب نوکی بخوی با تو نوانه بو خلقی باشی بلان با تو که سالا باسی او ما کرد که تو بری و بری مال پری پیش مرگ کانی بله بو او نو بو پیش مرگ کان والا هر وقت خوام پیش مرگ بو نوی پیش مرگم پی نوی چی پیروزا و پیشم خوی مال پری کش با او نوی نبو منش پیم خوش بو که من وینه پیش هر وقت باسم کرد من آلبومی وینه پیش مرگه اتیم دادن وقتی که وینه پیش مرگم دادن نوی پی مالپره کشم کرده مالپری پیش مرگه کن و تا استاش براستی بیروری پیش مرگه نه چه به ویدیو که بخوام دگل خلق بتویش دکم و بلاوی دکم و که جیانی پیش مرگه اتیان چه و که بیروریانه که خویانده این اسنو بامدنیرن و دیان هنره و اوشتی اوه من لو مال پره بلاو دکم و بینه رکی زوری هیا یاره استا ما دوی اوی چار پین سال ما بر زمور اسلامی فیلتری خسته سر به هیا فیلتره و لنا خود بینه ری کم بو یعنی لفیسبوک و دتوانه ببینه
بەڵام دەبێ فیلترشکێنیانە بێ چاوی لێ بکەن. دەنا کاتی خۆی لە کوردستان بینەری زۆرتر بوو تا لە دەرەوەی وڵات. بەڵێ ئەو بابەتانی کە تیا بڵاو بکەنەوە چ بابەتێکن و چ کەسانێک پەیوەندی بە و ماڵپەڕەوە ئەکەن؟ بەڵێ، وەڵا بابەتەکانی دیارە کوردی و فارسین لەسەر مەسائلی ڕۆژن، لەسەر یا یەکێک هەستی شاعری هەیە هۆنراوە دەن و هۆنراوە شتە، یا لەسەر بیرەوەری ژیانی شەخسی خۆیەتی، ژیانی پێشمەرگایەتی خۆیەتی، یا بابەتی سیاسین کە ئەو خوێنەرانەی ماڵپەڕ دەینێرن. دیارە خوێنەرانی زۆرن، نووسەرانیشی زۆرن، نووسەرەکان بۆ خۆیان بابەتەکان دەنێرن و ئێمەش پاش ئەوەی چامان لە بابەتەکان کرد ئەگەر بابەتەکە دەگەڵ ماڵپەڕەکە گونجا بڵاوی دەکەینەوە. جاری واشە بۆ کە بابەتێک پێمان وابوو هێرش کراوەتە سەر لایەنێکی سیاسی یا وانێک بۆ ئێمە ئەو بابەتەمان بڵاو نەکردوێتەوە، وەڵامی ئەو نەفەرەمان داوەتەوە کە لەتوانێت ئێمەدانی ئەو بابەتە بڵاو بکەین. هیچ لایەنێک یا هیچ حزبێک ئەو ماڵپەڕە بەکاردێنن وەکو سەرچاوەیەک بۆ بڵاوکردنەوەی هەندێک هەواڵی کە یا ئەو شتانی کە لە ماڵپەڕەکە بڵاوەکرێتەوە. وەڵا وەکو هەروەک دەزانن هەموو هێزە سیاسیەکانی کوردستان ئێستا ماڵپەڕی ڕسمی خۆیان هەیە، پێویستیان بەوە نییە کە ئێمە شتەکانیان بۆ بڵاوکەینەوە. بەڵام وەکو فکری سیاسی لەبەرەوە من باسم کرد، من وەک ئەندامی حزبی دیموکراتی کوردستان ئێرانم زۆر جار ئەو شتانەی کە پێم خۆشە یا پێم وایە دەبێ بڵاو بێتەوە، من ئەو شتانەی حزبی دیموکرات بڵاو دەکەمەوە، بەو مانایش نیە لایەنەکانی دیکە بڵاو نەکەمەوە. شتە کە پێم وابێ کە تاثیری هەیە و باشە بۆ بڵاوکردنەوە، من بڵاوی دەکەمەوە. ئەگەر هاتوو یەکێ بابەتە چی ناردبووتان لەو بابەتە ڕەخنەی گرت بێ لە لایەنێک یا لەو لایەنەی کە تۆ پەیوەندیت پێوە هەیە، هەرچەندە وتت ماڵپەڕەکە ماڵپەڕی تایبەتی خۆتە و سەر بە هیچ حزبێک نییە، ئەگەر لەو بابەتە ڕەخنەیەک یا سەرنجێک کە بە دڵی ئێوە نەبێتن بەرامبەر بەو لایەنە گرتی بێتی کە خۆت لەگەڵی، ئایا بڵاویەکەنەوە؟ وەڵا ئێمە زۆرتر ئەو بابەتانە ئەگەر بە ناوی ڕسمی نەفەرەکە ناوی ڕسمی خۆیەوە بێ، یعنی بۆ خۆی وەڵام دەربێت، کە مە ناتوانین وەکو ماڵپەڕ وەڵامدەری نووسینی نەفەرێکی بێناو بین. ئەگەر ئەو نەفەرە بە ناوی خۆی ڕەخنەکانی خۆی بگرێ هەبوو بڵاومان نەکردوێتەوە، بەڵام زۆریشمان بڵاو کردوێتەوە کە نەدەبا بڵاو باو، یعنی ئەگەر حیسی حیزبایەتی هەبا نەدەبا بڵاو باو، بەڵام بڵاومان کردوێتەوە. بەڵام باسی ئەومان کرد کە ماڵپەڕەکە ماڵپەڕی پێشمەرگەیە، زیاتر بابەتەکان لەسەر پێشمەرگەیە. ئایا ئەو باسی تەنها پێشمەرگەی کوردستانی ئێران دەکەن یا باسی هەموو بەشەکانی کوردستان دەکەن لە بڵاوکردنەوەی بابەتەکانە؟ وەڵامە وەکو وێنە ئالبۆمی وێنە تا ئێستا تەنیا وێنەی پێشمەرگەکانی حیزبی دیموکراتی کوردستان ئێرانە بڵاوکردێتەوە، وەکو ئالبۆمی وێنە، چونکە زیاتر لە چەندها هەزار وێنەی پێشمەرگە تێدایە. بەڵام وەکو نووسین، وەکو بیرەوەری، وەکو بابەت بۆ من فەرق ناکە پێشمەرگەی هەر هێزێکی سیاسی بێ، هەر ناوچەیەک بێ، هەر کامی کوردستان بێ، ئێمە بڵاوی دەکەینەوە. تا ئێستاش بڵاومان کردوێتەوە. هیچ بابەتتان بۆ دێت لە بەشەکانی ترەوە کەنی هەرچەند ئەگەر کەمیش بێ بڵاوتان کردی بێتەوە؟ بەڵێ، بەڵێ هەبوو. ئێمە زۆر هێزی سیاسی کە ئی پارتی یەکێتی هێزەکانی دیکەش ئی کوردستانی ئێران هەبوو، مەسەلەن کۆمەڵا هەبوو بۆ مان هاتووە، ئێمە بڵاومان کردوێتەوە. هەتا مەسەلەن پێشمەرگەیان بۆ بیرەوەری ژیانی خۆی نووسیوە لەوێدا هێرشێکی لە زۆر جێگا هێرشیش کراوەتە سەر ئەو لایەنەی کە فکری منە، بەڵام ئێمە بڵاومان کردوێتەوە بێ سانسۆر. لە بابەتەکانە هیچ باسی شتێکەکەن مەسەلەن باسی کەم کوڕەکانی کە ئەیبینن لە بەشەکانە ڕوادا چ لە بابەن لە کوردستانی ئێران بێ لە ناو هەر حزبێ بێ یا لە بەشەکانی ترابێتن کە بیبینن بڵاویەکەنەوە، ئەگە بڵاوتان کردبێتەوە کاردانەوەی لایەنەکە چۆن بۆ بەرامبەر؟ وەڵا ئێمە زۆر جار بووە، زۆر شت هەبوو کە بە دڵمان نەبوو بڵاو بووەتەوە. مەسەلەن هەروەک یادی خومینی لە هۆڵی پێشەوە لە هەولێر، ئێمە هەتا ناومان بۆ کۆ کردەوە، خەڵ احترازێکی زۆرمان کرد، خەڵکێکی زۆر بابەتی لەسەر نووسی پێمان وابووکەوە شتێکی ئوسولی نییە. هەرچەند دواتر وەڵامیشی درایەوە کەوام کوتیان ئێمە بە هیچ هەدفێکەوە کارە نەکراوە، ئەوان نەو شوێنیان گرتووە وەکو هێزەکانی دیکەش، وەکو
خێزەکانی کوردستان ئێرانیش دەیگرن ئەوانیش گرتوویانە مەسەلەن شتی ئەواش بوو کە ئێمە ئەو ڕەخنایەشمان گرتووە یا مەسەلەن حزبی دیموکرات کارێکی کردووە کە بەدڵی ئێمە نەبووە ئێمە ئێحترازمان کردووە ڕەخنەمان لێگرتووە و پێمان وا بوو کە دەبێ ئاڵوگۆڕ لەو کارەدا پێک بێنرێ بڵێ لە بێجگە لە مەسەلەی پێشمەرگە و ڕووداوەکانی سەبارەت بە پێشمەرگە هیچ بابەتێک سەبارەت بە کۆمەڵایەتی دیکە یاخود لەسەر مەسەلەی ژنان لەسەر گەنجان ئەوشانە بڵاوەکەنەوە بەڵێ ئێمە هەر بابەتێک بەتایبەت بابەت لەسەر مەسائلی ژنان کە بۆمان دێت بڵاوی دەکەینەوە نوێترین بابەت کە ئێمە بڵاومان کردەوە لەسەر خۆکوژی 212 ژن یا نەک خۆکوژی کوشتنی 212 ژن لە وڵاتی سوید بوو کە من وتوێژێکم لەگەڵ بەڕێز مەرزە جەوان مەرد کرد لەسەر ئەوەی کە چۆنە لە وڵاتێکی وەکو سوید کە وڵاتێکی ئەوە ئازادە وڵاتێکی سربەخۆیە وڵاتێکە کە مافی ژن دەپارێزرێ بەڵام چۆنە تا ئێستا 212 ژن ئەویش زیاتر لە 90 لە سەدیان تەنیا بەدەست مێردەکانیان یا دۆستەکانیان کوژراون جا لەوەدا و توێژە دیار ئێستاش ماوە لە ماڵپەڕی پێشمەرگەکان دەکەوش شتێکی بە نەزەری من جالبە کە ئینسان هەوڵ بدا کە ئەو شتە نەمێنێ بەڵێ کاکسەرە دەگرن لە باسی هونەر و باسی ئەو شتانە دەکەین لە ماڵپەڕەکە بەڵام ئێستا ڕوومان دەکەینە کاک ڕەحیمی ڕەشیدی کە کاک ڕەحیم تۆ وەکو بزانم لە قسەکردنە پێشتر لەگەڵ تۆیە دیارە ئاگاداری ئەو ماڵپەڕە هەی وەکو چاودێرێک وەکو با بڵێن ڕۆژنامەوانێک کە چ سەرنجێکە هەڵسەنگاندنت چییە بۆ ئەو ماڵپەڕە و چ تێبینیەک تێ لەسەر ئەو ماڵپەڕە بەباوەڕی من بەرەبەر چاوگرتنی ئەوەی کە دۆخی سانسۆر و نەبوونی میدیای ئازاد و گەیاندنی زانیاری پێویست و ڕاست لەسەر هەموو دیاردە سیاسی کۆمەڵایەتی و ئابووری و کولتوریەکان ڕوو بە ئێران و بەتایبەتی ڕوو بە ڕۆژهەڵاتی کوردستان بوونی ئەو وێبلاگانە بوونی ئەو ماڵپەڕانە تاکە کەسیانە دەتوانێت لە برەودان بە ئازادی بیان و ئازادی ڕاگەیاندندا دەورێکی زۆر کاریگەری هەبێ و ئەوە زۆر جێگای بایەخە یەکێک لە خاڵە هەرە ئەرێنیەکانی ماڵپەڕی پێشمەرگەکان ئیدامەکاریەتی واتە زیاتر لە 10 ساڵە تێکۆشانی هەیە بە بەردەوامی نوێ دەکرێتەوە ئەمانە ئەو خاڵانن کە وەکو خاڵی ئەرێنی دەتوانی چای لێ بکەیت لە هەمووی ئەوانە گرنگتر تۆ دەزانی خاوەنەکەی کێیە تۆ دەزانی کێ بەرپرسیارەتی تۆ دەزانی کاتێک بابەتێک بڵاوەکرێتەوە لەسەر لایەنێک لەسەر تاکە کەسێک ئەو کەسە ئەگەر بۆ پاراستنی کەرامەت و شەرافەتی خۆشی بێت و بۆ پێشگرتن بە ناوزراندنی خۆشی بێ بەردەگرێ بەوەی کە تۆ هەوڵ بدەیت ترۆری کەسایەتی بکرێ هەوڵ بدرێ کە ناوی خەڵک بزراندرێ کە ئەمە زۆر زۆر بایەخدارە لە چوارچێوەی یاساکانی ئازادی میدیا و ئازادی ڕاگەیاندن و ئازادی بەیان لە هەموو وڵاتێکی پێشکەوتوو دیموکراتیکدا ئەمانە ئەو خاڵانن بەڵام ئەگەر بڵێم ڕەخنەیەکیشی لێ دەگرم نەک لە ڕووی ناوەرۆکۆ بە باوەڕی من زۆرتر لە ڕووی شێوازەوەیە ماڵپەڕەکە زۆر مودێرن نییە لە ڕووی شێوازەوە زۆر ئاسان نییە دیارە ئێستا باشترە لە چاوپێش و بەڵام وەک بەرنامەکەی جەنابی شێت وەک ئەو بەرنامە فرە چەشنە لە ڕاستیدا سەری مار و مێری تێدا دەدۆزرێتەوە بۆیە ماڵپەڕێک ئەگەر یانی خوێنەری جۆرا و جۆریشی هەیە بەلەبەر چاوگرتنی ئەو تایبەتمەندیەی کە باسمان کرد بەڵام زۆرتر ئەگەر بۆ وێنە یەک بوار بگرێ بواری سیاسەت بگرێ و یا بواری ئەدەبیات بگرێ یا بواری کۆمەڵایەتی بگرێ یا بواری مافی ژنان بگرێ یا ئازادی تاکە کەسیەکان بگرێ هەمووی ئەوانە بەباوەڕی من دەکرێ ماڵپەڕی سەربەخۆیانە بێ و خوێنەر و بینەری تایبەتیشیان هەبێت وەکو بەرنامەیەکی تەلەڤیزیۆن یا بەرنامەیەکی ڕادیۆ بەڵام ماڵپەڕی کوردی بەو چەشنە تا ئێستا بوونی نییە بەو هێز کاک ڕەحیمەکە داوا لێ بکەم ئێستا بڵێم ڕوو لە کاک ساڵە بکە و بڵێ یعنی شتێک بتەوێ لە گۆڕانێک لە ماڵپەڕەکە بکاتن یا پێشنیارەکەت هەبێت چی پێڵی ئەم فەرموو ڕوو لێ بکە وەڵام من زۆرتر لە بیرەوەری ساڵوەگەڕی دامەزرانی ماڵپەڕەکەیدا هەمیشە پیرۆزبایم لێ کردوون و بایەخێکی زۆر گەورێ ئارشیوێکی زۆر گەورێ لەبەرەوەی کورد زۆر باوەڕی بە کۆکردنەوەی شت و ئارشیو نەداوە یانی دەتوانم ئێستا بڵێم لە هێزە سیاسیەکان ئەوان
وێنی چی زۆرتریان کۆ کردوەوە کە ئەمە زۆر زۆر جێگای بایەخە خەڵکی دیکەشێ وەک ماڵپەڕی خاکە لێو زۆر شتی دیکە یا زمزیران و کە ئەوانش هەموو تاکە کەسین بەڵام کاک ساڵە لە پێش هەموو ئەو دۆستانەوە بە هاوکاریان هەبێت بە باوەڕی من کە هەیانە تا ڕادەیەکی زۆر بەڵام هەر وەک گوتم زۆرتر ئاسان بکرێتەوە لەبەرەوەی لە زۆر شوێن بە تایبەتی ڕووبە ڕۆژهەڵاتی کوردستان کە خێرایی ئینتەرنێت کەمە بۆی ئاسانتر بتوانن کەڵکی دەوەر بکرن خێراتر بۆیان بکرێتەوە دەرفەتیان کەمە یا لە ڕەنگە بواری داراییشیان ئەوەندە بەهێز نەبێ کە بتوانن چەند کات ژمێر لەسەر ئینتەرنێت بمێننەوە ئەمە ڕەنگە داوایەک بێ لەوان و زۆرتر بیریش لەوە بکەنەوە کە ئەو بەربەستانە تێک بشکێنن کە لە گەیاندنی ئەو دەنگە ئازادانەیە بڕوو بە ڕۆژهەڵاتی کوردستان بۆیان دێتە پێشێ بە باوەڕی منیش ئەوەش تکنیسیێنی دەوێت خەڵکی شارەزای دەوێت بۆ ئەوەی ئەو فیلتەرینگانە و ئەو بەربەستانەی کە دەسەڵات لە ئێراندا بۆ گەیاندنی زانیاری ڕاست و دروست بە کۆمەڵگا پێچی دێنێ من پێم وایە چێک لە ئەرکەکانیان لەو سەردەمەدا ئەوەیە کە بەردەوام لەو بوارەدا هەوڵ بدەن و کاریگەریان بەڵێ ئێستا ئەگە داوا لێ بکەم پرسیارێک سەبارەت بە ماڵپەڕەکەی لە کاک ساڵە بکەی چی پرسیارەکی لێکەی وەڵا پرسیارەکەم ئەوەیە بۆچی هەوڵ نادەن هەموو ئەو خۆجەماوەرە زۆرەی کە بەشدارە بن لە ماڵپەڕەکەدا ئەوان نوێکردنەوە و یا ئەو بابەتە نوێنەی کەدا دەندرێوە هەموو میدیایەکی دیکەی ئەو ڕەوسەردەمیانە لە ڕێگای ئیمەیلیشەوە کە پێشی پێناگیرێ بۆ سانسۆر و فیلتێر و ئەوانە بە خەڵک ناگا ئەوە یەکێ لەو ڕێگایانەیە من نازانم بۆ تا ئێستا ئەوەیان نەکردو فرم وەڵامە پرسیارێکی جوانە بەڵام وایلی ئەمن ماوەیەکی زۆر لە ڕێگای گیمەیلەوە هەموو کەسانەی کە پەیوەندی لە پەیوەندی ئەمەدان کە لەو ماوەیەدا ئیمەیلە بۆ ئێمە ناردۆ کە لە سەروی دەهزار کەسن هەموو جارێک کە ماڵپەڕەکە نوێ دەکراوە ئیمەیلەکم بۆ هەموو ئەوانە دەنارد بەڵام دواتر ئەوە بۆ خۆی ئەرکێکی قورسە هەنیەت و بەڕێوەبەری ماڵپەڕەکەی کە ئێستا دیارە دو هاوڕێی تر کۆمەکم دەکەن بەڵام ئەو وەختکە من تەنیا بووم ئەتوو ئەوەندە ئیمەیل دەنێری ئەوەندە بەشێکی زۆری خەڵکە ئیمەیلەکانی خۆی دەگۆڕێ تو هەموو جارێ دێ بچێ ناو لیستی ئیمەیلەکانت ناوی ئیمەیلانە لابی زۆر کەسیش پێی خۆش نییە کە ئەتۆ بۆی بنێری پێی خۆشە بۆ خۆی بڕوا و بگەڕێ چاو لە شتکە تا ئێمە ئەو بەشەمان یەک بەهۆی ئەوی کە کاری زۆرە یەک بەهۆی ئەوەی کە تۆ دەبێ وەکو ماڵپەڕێک بە ئیمەیلەکانی شتڕابگەی ئەرکەکەی سەخت دەکرد بۆ ئێمەش ئەوەکە ئەو کارە سەخت بوو بۆیانەمان کرد بەڵێ وزان ماوەمان زۆر کەمە تەنهای دوو دەقە ماوە کاک سەلاگە داوا لێ بکەم ئەی سەبارەت بە بەشی کوردی دانجی ئەمریکا هیچ شتێک سەرنجێکتان هەیە یا هیچ شتێک لە ماڵپەڕەکە بڵاوەکەینەوە هەروەها مەسەلەی هونەر ئایا لە ماڵپەڕەکە ئاماژەی پێکەن و پرسیارێکی دیکەش ئەگە بکرێتین ئایا هیچ شتێکی سەیر بۆتان هاتووە بڵاوتان نەکردوێتەوە لە ماڵپەڕەکە تەنها بە دقا دقا و نیوێک وەڵامان بەوەڵێ وەڵایە وەکو دەنگی ئەمریکامە تا ئێستا کاک سەلاح پیرۆتی هەر چەند جار وتوو وێژەکی کردو بۆ ئێمەی ناردووە ئێمە بڵاومان کردوەتەوە وەکو لینکیش دیارە وەکو لینک دامانناوە هەمیشە کەسانێک توانین سەردانی دەنگی ئەمریکا بکەن سەبارەت بە هونەر ئێمە بەشێکمان هەیە بە ناوی هۆنراوە کە خەڵک هۆنراوە و شت دەنێرێ هەرچەند زۆر جارخنەمان لێ دەگرن دەڵێ با بە هۆنراوی هەندێک بەڕێز دەڵێن باش نەڵێم کاک نەزەری خۆیەتی ئەو هۆنراوەکەی خۆی وا دەڵێ دەبێ بڵاوی بکەینەوە بڵاومان کردوەوە سەبارەت بەوە کە هەندێک بابەت هەبوو بۆ مڵاومان نەکردوێتەوە هاوڕێیەکی خۆشەویستی خۆمان یارە هاوڕێی خۆشەویستی خۆشمانە بابەتێکی نووسی بوو کە هەندێک ناومێدی تێدا بوو ئێمە ئەو بابەتەمان بڵاو نەکردەوە بەهۆی ئەوەی کە گوتمان ناومێدی لەوانەیە ڕووداوی خراپی لێ بکەوێتەوە پێمان خۆش نەبوو کە بڵاو بێتەوە لەلای ئێمە کاکسەلا ماوەکە ڕەوەندەی حەزمان دەکرد باسی مەسەلەی هەڵبژارنی ئێرانیش بکەین باسی مەسەلەی مافی مرۆڤ لە ئێران بکەین لە ماڵپەڕەکە بەڵام بەداخەوە هەر ئەوەندە کاتمان هەیە لێرەدا زۆر سپاس دەکەین کاکسەلا نەلووسی بەڕێوەبەری ماڵپەڕی پێشمەرگەکان لە سوێد زۆر سپاس دەکەین بۆ سەردانی بۆ بەشی کوردی دەنگی ئەمریکا هەروەها کاک ڕەحیم ڕەشیدی سپاسی توێژەکەین بۆ هاتن تو چەند سەرنجێکت سەبارەت بە ماڵپەڕی پێشمەرگەکان دەربڕی زۆر سپاس بۆ هەردوولاتان زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ دەنگی ئەمریکا